یەکێک لەو دیاردانەی کە ئێستا لەناو کۆمەڵگاکاندا دەیبینین، ساردبوونەوەی پەیوەندیە کۆمەڵاتیەکانە و لاوازبوونی ئەو پەیوەندیانەیە کە لە نێوان خێزانەکاندا، خزمە نزیکەکاندا، زۆر جار دۆست و هاوڕێکاندا هەیە کە دەوترێ ئەمە بە هۆکاری زۆر جار دنیای مۆدێرنی مرۆڤەکانەوەیە. هەندێک جاریش دەوترێت دەرهاوێشتەی ئەو بارودۆخە ئابووری و کۆمەڵایەتییە کە مرۆڤی ئەمڕۆ تێیکەوتووە. ئێمە بۆی کە بزانین هۆکارەکانی ساردبوونەوەی پێوەندییە کۆمەڵایەتییەکان چییە، ئەم تەوەرەمان دیاری کردووە و میوانێکمان هەیە لە شاری هەولێر ڕاستەوخۆ باس لەم بابەتە گرنگە دەکەین کە ئەویش بەڕێز بەڕێز مامۆستا ستار باقیە توێژەری کۆمەڵایەتی. مامۆستا گیان سڵاوی خوات لێبێ و کاتت باش. گەر ئێستا هەڵسەنگاندنێک بکەین بۆ دۆخی پەیوەندیە کۆمەڵایەتیەکان لە نێو کۆمەڵگای خۆماندا ئەتوانین بڵێین بە چ شێوازێکە؟ سڵاوی خوامان لەسەر بێت و بەیانیمان باش. لە ڕاستیدا کاتێک کە باس لە بارودۆخی عێراق دەکەین یان با بڵێن کوردستان بە تایبەت ئێمە نابێ پڕژێنە سەر وڵاتانی دەرەوە. دیارە من پێم وایە خاڵی سەرەکی باشبوون یان خراپبوونی ڕەوشی کۆمەڵایەتی و ئابووری هەرێمی کوردستان بەندە بە زۆر شتەوە، یەکێک لەوانە پێم وایە دەستێکی دەرەکی هەیە بە هاوکاری زۆر هێزی ناوخۆیی هەوڵدا شیرازەی خێزانی کوردی تێک بداتن. ئەوە یەکێک لە هۆکارەکانە. ئێستا ئەگەر بێتو ئێمە تەواوی پرۆسەی پەیوەندی کۆمەڵایەتی شی بکەین و لەسەر دوو کۆڵەگە دەوەستێ. کۆڵەگەیەکیان بریتیە لە پەیوەندی خێزانی واتە هاوسەرگیری کردن و دروستکردنی پەیوەندی لە ڕێگەی ژن و ژنخوازیەوە. ئەوی دیکەی ئێستای هەرێمی کوردستان بریتیە لە پەیوەندی بەرژەوەندی یان با بڵێین ئەو پەیوەندیە لە ڕێگەی ئیشەوە دروست دەبێتن. ئەو دوو پەیوەندیمان هەیە. پەیوەندی سێیەم لەسەر بنەمای تێکەڵبوونی ئەو دووە دروست دەبیتن. لە کوردستان ئێستا زۆر گلەیی دەکرێت وەکو جەنابیت ئاماژەت پێدا کە پەیوەندی کۆمەڵایەتی بەرەو ساردبوونەوە دەچێتن. ئەوە ئەنجامە. بێگومان ئەو ئەنجامەیە یەکێک لە هۆکارەکانیم سەرەتا باسم کرد وتم ڕەنگە هێزێکی دەرەکی یان دەستی دەرەکی هەبێتن هەوڵی لەباربردنی پەیوەندی کۆمەڵایەتی لە کوردستان بدات، چونکە لەباربردنی پەیوەندی کۆمەڵایەتی لە کوردستان ڕێگەیەکە بۆ ئەوەی کورد لە داهاتوو نەبێتە هیچ شتێک، واتە لەوەی هەیتی باشتری دەست نەکەوێتن. ئەوە هۆکارێکە. تەبعەن هۆکاری دیکەش زۆرە ئەگەر بێت و دەرفەتە و باسی کەین کە من پێم وایە یەکێکی دیکەیان لە هەرە گرنگترین هۆکارەکانیش ئەوەیە کە ئێمە لە کۆمەڵگای کوردستانیدا پرەنسیپی کارکردن بە ئەوەی بەهەشت لە ژێر پێی دایکانە کەم بۆتەوە یان کاری پێ ناکرێتن لە ئەوە خاڵێکە خاڵێکی دیکان ئەوەیە سەرە گەورەکانی کۆمەڵگای کوردەواری بابە گەورە دایە گەورە باپیری گەورە و باپی داپیری گەورە ئەمانە کەم بوونەتەوە یان نەماون یان ڕۆڵیان زۆر لاواز بووە هۆکاری لاوازبوونی ڕۆڵی ئەم فیگەرانەش لە کۆمەڵگای کوردستانی زۆر شتە لەوانە بەشێکی زۆریان ئەگەر ئەوانە چووبێتنە ساڵەوە هێزی و کاریگەری جەستەییان کەم بۆتەوە دووهەم، لە ڕووی داراییەوە پەرپووتی لاواز خراون، بەشێکیان خانەنشین کراون یان چاوەڕێی ئەوەنە کوڕ یان کچەکانی هاوکاریان بکەن. هەر کاتێکی مرۆڤ چاوەڕێی دەستی هاوکاری لە بەرامبەرەکەی کرد، بێگومان پێگە و مەقامی لاواز دەبی، ناتوانی کۆنتڕۆلی بکاتن. خاڵێکی دیکەیان ئەوەیە کە لە کۆمەڵگای کوردستانی مرۆڤی ئەو سەردەمە بە تەکنۆلۆژیا زۆر زۆر خەریکە. تەکنۆلۆژیا بۆتە ئەولەویەتێک لە ئەولەویەتە سەرەکیەکان. سەیر دەکەی مرۆڤی کوردەواری ئەگەر پەنابەرێتە بەر تەنیاییش بە تەنیا نییە، لەبەرئەوەی دەرگای مۆبایلەکە هەمیشە کراوەیە، هەمیشە لە دوای هاوڕێیەکی گریمانەیی دەگەڕێتن. کە من لێرە ئیکتیفا دەکەم، لە ئەنجامی پرسیاری دیکە زۆر هۆکاری دیکەش باس دەکەین. بەڵێ مامۆستا گیان جاران بوونی مەجلیس و قسەکردن و گفتوگۆ مەبەستم ئەوەیە کە ها face to face بەرامبەر یەکتر یانی ئێستا ئەمە نەماوە هەمووی بۆتە social media هەواڵ پرسین و زۆر جار ئێستا مەجلیسەکان کە کۆبوونەوە بۆتە group chat یانی خزمەکان گروپیان هەیە و ئەگەر قسە و باسێ پێکەنینێ شتێک هەبێت لێرە باسیەکەن ئەمە تا چەند کاریگەری ئەبێ بەرەو ساردبوونەوە بەرەو کاڵبوونەوە بە لە پەیوەندیەکان لە خزمایەتیدا و بە تایبەتی تر بۆ نەوەی داهاتوو بەوەی کە بۆنمونە کوڕەکەی من ئامۆزاکەی خۆی ناناسێت یان کچی من یان هەر کەسێکی دیکە ئەمە وردە وردە وای لێت کە بۆ نەوەی داهاتوو خزماتەکە بە تەواوەتی کاڵ دەبێتەوە. خۆی ئەگەر کۆی گشتی پرۆسەکە تەمەشاکەین پەیوەندی ئێستای جیهان کوردستانیش بەتایبەت دوو زۆر پەیوەندە پەیوەندێکی ئۆنلاینە کە ئەوەی جەناو دا پەیوەندێکی دیکە ئۆفلاینە ئۆنلاینەکە ئەوەیە من و تۆ ئێستا قسە دەکەین لە ڕێگەی ئۆنلاینەوە یان لە ڕێگەی خزم و کەسان و group chat ێکمان هەیە ئاگاداری هەواڵەکانی یەکترینە ئۆفلاینەکە ئەوەیە کە من و تۆ دادەنیشین بەیەکەوە بە شێوەی ڕاستەخۆ بەرکەوتەی جەستەیی و بەرکەوتەی لەرەلەر و شەپۆڵی مێشکمان بەیەکەوە گرێمان داتن ئەوەی دووهەمیان واتە دانیشتنی ڕاستەوخۆ کەم بۆتەوە. خۆ ئەگەر دانیشتنی ڕاستەوخۆش هەبێتن، ئەگەر چوار کەس بەیەکەوە دانیشن سیانیان خەریکی مۆبایلەکەیانن. واتە بە دوای ئەو هاوڕێ گریمانەی دەگەڕێ کە دڵی خۆی پێ خۆش کردووە کە دەشێتن زۆر جار کەسەکە ئەی ئای بێت و هیچ ئەسڵ و ئەساس و وجودیشی نەبێتن بۆ ڕەگەزی مێر و بۆ ڕەگەزی نێر. ئەوی دیکەیان دەمێنێتەوە سەر پەیوەندی ئۆنڵاینەکە کە لە ئەوەی جەنابت فەرموو group chat ەکەی ئەو group chat ەیە بە تێپەڕبوونی کات نەک هەر با بڵێین پەیوەندی کۆمەڵایەتی خێزانی هەڵدەوەشێنێتەوە بەڵکو دەگەیەنێتە ئاستێک کە تۆ واز لەو گروپەش دێنیت لەبەر چ لەبەرەی سەرەتا تا دەچیتە ناو ئەو گروپە کارێکی ئاسایە پەیتا پەیتا لەگەڵ ئەوەش ڕادەی واز لەو گروپەش دێنیت لەبەرەی پەیوەندی ئۆنڵاینەکەش وا لێ دەکاتن تۆ تووشی حاڵەتی سێیەم بی حاڵەتی سێیەم چییە؟ هەر پەیوەندی بەو گروپەشەوە نامێنێ، پەیوەندی ڕاستەوخۆش نامێنێ، تووشی زۆر لە گۆشەگیری کۆمەڵایەتی دەبی، کە لێرەوە مەترسییەکان سەر هەڵدەدەن، نەخۆشی خەمۆکی زیاد دەبێ، نەخۆشی دەروونی زیاد دەبێتن، بەپێی توێژینەوە و ئامارە نێونەتەوەیەکان کە لەسەر عێراق کرایە، دەڵێتن لە هەر چوار عێراقی یەکێکیان نەخۆشی دەروونی هەیە، ئەوەش دەرەنجامی ئەو شەڕ و ئاشوبە و ناخۆشی و پەراوێزخستن و کێشە کۆمەڵایەتیەکانە کە هەنە. بەڵێ مامۆستا سەرەڕای کە ئێستا هۆکار زۆرە بۆی کە ئاسانکاری هەبێ لە پەیوەندیکردن بە یەکترەوە هەر بەنمونە سۆشیال میدیا هەیە هۆکارەکانی گواستنەوە فەراهەمن ئاسانن بەڵام دەبینی ئێستا مرۆڤەکان ناتوان ئەو پەیوەندیە باشە لەگەڵ یەک ببەستن تەنانەت دەستەواژێکمان هەیە پێ وترێت تەنهایی بە کۆمەڵ تەنانەت کاتێک ئەگەر بمانەوێت بەیەکیشەوە کۆببینەوە سێرەکەی هەریەکەمان بە سۆشیال میدیای خۆیەوە سەرقاڵە و ئەم کەسانە ناتوان سود لەو کاتە وەربگرن کە بەیەکەوە کۆبوونەوەتەوە تیایا. بەڵێ دەست خۆش بی خاتوو هۆنی ئەوەم باس کرد بەڵام دووبارە بە شێوەیەکی دیکە با باس کەینەوە ئێستا کۆبوونەوەی خێزانی بۆتە بۆنە لە جەژنی قوربان لە جەژنی ڕەمەزان لە جەژنی نەورۆز لە جەژنەکانی دیکە کۆ دەبینەوە بە شێوەیەکی گشتی جاران خەڵکەکە هەڵپەی ئەوە بوو لە هەینیان بچێتە سەردانی ماڵی بابە گەورە یان دایە گەورە بکا، ئێستا ئەو هەو هەڵپەی ئەوەیتی با بڵێین بە زۆری تەبعەن ئێمە قسە لەسەر دەکەین مەبەستمان هەموو خەڵک نییە، هەڵپەی ئەوەیتی بچێتە دەرەوەی شار، بچێتە دەرەوەی ماڵ، نەچێت سەردانی خزمەکانی، لەبەر چی؟ ئەوەش هۆکارێکی دیکە دروست بووە. ئێستا خۆ بەراوردکردنی مرۆڤەکان زۆر زیاتر بووە لە جاران، شەڕی دەروونی، جەنگی دەروونی زۆر زیاتر بووە لە جاران، بە تایبەتی بۆ ئافرەتان ئەم قسەیە ڕاستە. ئێستا کە ئافرەتان لە سناپ چات یەک سناپ دەکا ڕەفیقەکەی بەرامبەری یان خزمەکەی بەرامبەری دەڵێ ئەمە لە ژیانیش خۆشدا بۆچی ئێمە ناتوانین وەکو ئەو بژین واتە لێرەدا خۆ بەراوردکردنەکە دەبێتە کێشەیەکی دیکە و وا دەکاتن پیاوەکەی یان ژنەکەی ناچار دەکات کە سەردان ئەم خێزانە نەکا بۆچی چونکە کاتێ دەچێتە ماڵی ئەو خێزانە سەیر دەکا ماڵی خێزانەکەی بە جۆرێ لە جۆرەکان لە ڕفاهیەتدایە لە خۆشیدایە ئەگەر وێ تەقلیدی ئەو بکات لاسای ئەو بکاتەوە ڕەنگە بۆی نەکرێتن ناچارە لێی دوور کەوێتەوە یاخود تووشی هەڵدێر دەبێتن لەو حاڵەتە ئێمە دەبێ ئەوەش بزانین کە کاتێک کە خێزانەکان کۆ دەبن و هەرکەسە خەریکی خۆی دەبێتن واتە لە خەیاڵدانی ئێمەدا هەمیشە کەسێک هەیە لە دەرەوەی ئێمە ڕەفتارمان پێ دەکاتن ئێمە کۆ بووینەتە لەو خێزانە بەڵام هەرکەسە بە مۆبایلەکەی خۆی سەرقاڵە واتە کاریگەری مۆبایل هێندە زۆر بووە یان با بڵێن تەکنۆلۆژیا بەگشتی کە واقعی کۆمەڵایەتی تەواو گۆڕیوە نەک هەر ئەوەش بەڵکو وشیاری کۆمەڵایەتیشی دەستکاری کردووە. بێگومان مامۆستا ستار لە بوونی خزمایەتی و پەیوەندیە کۆمەڵایەتیەکاندا بوونی قسە و قسەڵۆک و زۆر نزیک بوونەوە لە یەکتر و زۆر شتی دیکە تا چەند دەبێتە هۆکارێک بۆ دوورکەوتنەوەی پەیوەندیە کۆمەڵایەتیەکان زۆر جارەوەندە لەوانەیە کێشە ڕووبدات دەوترێت ئەها دووری و دۆستی یانی ئەم وشەیە لە نێو کوردەواریدا بوونی هەیە سەرنجی تۆ چییە لەسەر ئەو بابەتە؟ دووری و دۆستی، تۆ چەندێک کەلوپەل و شتت هەبێتن، تۆ چەندێک خزم و کەس و هاوڕێ و نزیکت زۆر بێت، دڵنیاش بە لەوە کێشەشت زۆر دەبێ، هەر سروشتی پێکهاتەکەی وایە. فعلا ئەتوو مەسەلەن باسم کرد، خێزان لەگەڵ خێزانێکی دیکە سەردانی دەکا، ئەو بەراوردکاری دێتە گۆڕێ، یان چاولێکەری دێتە گۆڕێ، یان قسە و قسەڕۆ دێتە گۆڕێ، یان ئەو group chat ێک کە باسمان کرد، جاری وایە قسەیەک دەکەیت تۆ دەربڕینەکەت زۆر ئاسایی بێ، بەڵام وەرگرتنەکەی قوڕس بووە بۆ کەسی بەرامبەر. لەبەرئەوە چی بەسەر دێتن؟ ئەو قسە و قسەڵۆکە دێتە ئاراوە. ئەو قسە و قسەڵۆکە گەورە دەبێت، تەشەنە دەکات. برا بە برا دەرێ کاکە گیان بۆی تووشی کێشە نەبی زیاتر، ئەتوو لە ماڵی خۆت من لە ماڵی خۆم. یان دایک و باوک. سەیر دەکەی بووکەکە بە با بڵێین بە مێردەکەی دەڵێ دەڵێ من حەز ناکەم بێمە ماڵی بابت، من لەگەڵت نایەم. یان منداڵەکان لەگەڵی نایەن. باوکەکە بە تەنیا دەمێنێتەوە. ناچار دەبێتن چی بکاتن؟ کارێکی دیکە حەزم لێ بوو focus ی بخەمە سەرێکە. جاران ئەدەب و ئەخلاق، داب و نەریتی کۆمەڵایەتی و ئایینیش کاریگەریان زیاتر بوو، خەڵکەکەی کۆ دەکردەوە، بەڵام ئێستا منداڵەکان شەرم شکاوە، لەناو گەورەکانیشە شەرم شکاوە، لەبری ئەوەی بێتن دایک یان باوک یان خوشکەکەی بەخێو بکاتن، بیر لەوە دەکاتەوە خزمەتکارێکی بۆ بگرێتن لە ماڵ ئەو بەخێوی کاتن، لەبری ئەوەی ئەو بەخۆی بچێ، چونکە ئەمە دەبێ شتێک بزانین ئەو خۆشی و لەزەتێک کە داک و باب لە منداڵەکانی وەری دەگرێ. هەرگیز لەو بەخێوکردنەی کەسێکی بیانی وەری ناگرێتن یان ناچار دەبن دەیبەنە خانەی بەساڵاچوان لە خانەی بەساڵاچوانیش زۆربەیان سەردانیان ناکەن کاتێک کە سەردانیشان نەکەن چی بەسەر دێتن ئەو پەیوەندی هێدی هێدی کەم دەبێتەوە ئەوەشی کە تو باست کرد با بڵێن قسە و قسەڵۆک لەو کاتەشەوە دروست دەبێت دەڵێ داک و باوی بردۆتە خانەی بەساڵاچوان لە کاتێکا خۆی بەخێوی ناکاتن براکەت ردی ئەی بۆچی تۆ نایبەیتە لای خۆت لەو بەینە قوربانیەک دروست دەبێت کێیە یان دایکە یان باوکە. بەڵێ مامۆستا باست لە بابەتێک کرد یانی ئەوەی کە ئێمە هەمیشەی ئەیبیستینەوە لە پەیوەندیە کۆمەڵایەتیەکانا بەراوردکاریەکە لە نێوان جاران و ئێستایا جا پرسیارەکە ئەوەیە هەر بەڕاستی لەگەڵ گۆڕانی سەردەما ئاسایی نیە تا ڕادەیەک ئەم گۆڕانکاریانە ڕووبدا ئێستا بتەوێ نەتەوێ هەر شێوازی ژیانی مرۆڤەکان بە جۆرێکە لەواچێ هەموو ئەندامانی خێزانەکە ڕۆژانە بچنە دەرەوە کار بکەن وەکو پێشتر نەبن ئەگەر باس لە شوێنی نیشتەجێبووەکان بکەین ئەوا لاچێ یەکەی نیشتەجێبوونەکانیش یانی جیاواز بێ کاسە دراسێتی نەتوانرێ وەکو جاران پەیڕەو بکرێ لەبەرئەوەی هەر شێوازی ژیانی ناو باڵاخانەکان جیاوازن ئەمە گۆڕانکارییەکە ئەگەر بڵێین تا ڕادەیەک ئەیش ئاساییە ئەکرێ وابێت؟ بزانم شەپۆڵی گۆڕانکاری ڕووی لە وڵاتانە کردووە بە ئاستی جیهانی بەڵام پێویستە ئەو گۆڕانکاری قوربانی پێویستە وڵاتانێکی وەکو عراق سووریا لبنان وڵاتانی دیکە کراونەتە نمونە بۆ ئەو گۆڕانکاریە ئایا لەسەری تاقی دەکرێتەوە ئایا سەرکەوتوو دەبن وڵاتانیان نا بەخۆشی و بە ناخۆشی ئەو شەپۆڵە هاتیە کورد و دەیان نەتەوەی دیکەش دەهاڕێتن و لولی دا لەگەڵ خۆی دەبا. بەڵام ئێمە لێرەدا ئەوەی لەسەرمانە هەرکەسە لە کۆتاییدا بەرژەوەندێک دروست دەبێتن. مرۆڤی ئەوڕۆ بەدوای بە شوێن بەرژەوەندی خۆی کەوتووە. هێندەی بەرژەوەندی خۆی بەلاوە گرنگە، بەرژەوەندی تەنانەت وەختە بڵێم ڕەنگە خێزانەکەشی بەلاوە گرنگ نەبێتن. بۆیەش سەر مرۆڤی تاک ڕەهەند دروست بووە. مرۆڤی تاک ڕەهەند لەو سەردەمە دوو شت کۆی دەکاتەوە. کۆکردنەوەی زۆرترین پارە و داهات لە ڕێگەی کاری نامەشروع. دوو، وەرگرتنی پارە وەکو تاکە سەرچاوەی هێز و توانا، تاکە سەرچاوەی ئاسوودەیی. پارە وای کردووە مرۆڤەکان زۆربەی زۆری ئێساکە لە یەکتر بن. ئێمە ئێساکە وای دان لە ژوورێکاین سەت کەسین لەو ژوورەیا. ئەو دەرگایەمان لە بەردەم دەکرێتەوە پێتان پێمان دەڵێن فەرموو ئازادن. ئێمە لە کاتی ڕۆشتنە دەرەوەمان بە سەرێتیدا دەکەوین. لەبەر چ لەبەر ئێمە تاک ڕەهەندین ئێساش جیهان پێویستی بە قوربانیە دنیا پێویستی بە قوربانیە ئێمە مرۆڤی تاک ڕەهەندمان بەرهەم هێناوە کە هەوڵ دەدا هەموو شتێک پارە بیتن ئەو پارەش بە ڕێگەی ناشەرعی و نایاسایی و بە حەرام و حەڵاڵ بەبێ بپرسێت کۆ دەکاتەوە لێرەش کۆمەڵگایەکی وا لێ دەکەوێتەوە کە ئێمە دەیبینین بەڵام ئەوەی کە ئەتوو باست کرد و دێینەوە سەری ئەو ئێستاکە ئێمە دروستبوونی شار، دروستبوونی سیتی، دروستبوونی گەڕەکی نوێ، دروستبوونی کرانەوەی ئێمە بە ڕووی جیهان، خەڵکێک هەیە لە جیرانی تۆ بیانیە تۆ نایناسی، باکت بۆ نیە بیناسی، لەبەرئەوەی لە زیهنیەتی زۆرینەی ئێمە وەهمێک دروست بووە کە پێمان وایە ئەگەر تۆ پارەت هەبوو زۆرینەی کێشەکانت چارەسەر کرایە، پارە بۆتە گۆچانێکی سیحری هەموو کێشەکانی پێ چارەسەر دەکرێتن. جیرانەکەی تو کەسێکی بیانیە، جیرانەکەی ئەو کەسێکی دیکەی بیانیە، هیچ شتێک نیە کۆتان بکاتەوە جگە لە ئاو کارەباکە نەبێ با بڵێم باشە ئەلێرە ئەو تاکەی چی لێ دێتن ناچار دەبێ بخزێتە ناخ خۆی کاتێک کە ناخ خزایە ناخی خۆی خۆی دەبینێتەوە لەوەی پێویستی بەوەی نیە جیرانەکە بناسێ یان نەیناسێتن ئەو ستێ نوێیانە کە کرایە ئەو گەڕەکە نوێیانە کە کرایە پەیوەندی کۆمەڵایەتیان تێدا زۆر زۆر لاوازە ئەوەی کە ماوەتەوە تا ڕادەک باش بێتن لە گەڕەکە میلیەکانە ئەو گەڕەکە میلیانەش تەکنۆلۆژیا گەیشتیتێ ئەگەر هاوسێکی بیانی نەگەیشتبێتێ ئەوا بە دڵنیاییەوە مۆبایلی گەیشتۆتە ئەو شوێنانە کونج و کەلەبەرەکانی پڕ کردوونەتەوە. لەبەرئەوە بەشەرەکانی ئێستا وا بیر دەکەنەوە کە پێویستیان بە من نیە، پێویستیان بە تو نیە، پێویستیان بەوی دیکە نیە. بۆچی؟ چونکە کەسێک هەیە لە ناو مۆبایلەکەیان بە هانایانەوە دێ، چات جی پی تی و بەشێک کێشەکان بۆ چارەسەر دەکاتن. پێویست ناکە پرس و ڕاوێژ بە جەنابت یان بە یەکێکی دیکە یان بە کاک دانیاری یان بە خاتوو هونەر بکا. دێتە لە چات جی پی تی دەپرسێتن. ئەوە وا دەکا پەیوەندیە کۆمەڵایەتیەکان لاواز بێتن. یان کەسێکی دیکە دەچن لە جیمینی دەپرسێتن کێشەکەی پێویستی بەوە نیە بچێتە سەردانی دکتۆرێ بکات یان پزیشکێ بکاتن. بێگومان مامۆستا ستار سەلامەتی کێشە کۆمەڵایەتیەکان چۆن پارێزین چۆن ئەم هاوسەنگیە دروست بکەین کە سەلامەت بین لە زۆرێ لە کێشەیەک لە ناڕەحەتیەک لە نێوان خزمەکاندا کە نەبێتە دوایی کە ناڕەحەتی دوورکەوتنەوە لە نێوان خزمان و هاوڕێ و دۆستاندا. بەڵێ زۆر مەعقولە پرسیارەکەت کاک دانیار یەکێک لە شتەکانی بۆ ئێمە خۆمان بگرین لە کێشەکان واتە کەمتری کێشە ڕوومان تێبکاتن یەکەم ئێمە دەبێ خۆمان بناسین وەکو خۆمان کە ئێمە چین بوونەوەرین بوونەوەرش معڕزە لە بۆ چ معڕزە لە بۆ ئەوەی توش کێشە بیتن خوا تۆ هەتا کێشە بەسەنێت نابێ مرۆڤێکی کامڵ کاتێک کە خۆ ناسی با بڵێین خانەوادەکەی خۆشت بناسی. خانەوادەکەی خۆشت زەرورە بۆی بناسی ئەو کەسێک کە لەگەڵی تێکەڵ دەبی خاتوونەکە پیاوەکە کێیە ئەوە یەک. پەیوەندی کۆمەڵایەتی لەگەڵ خەڵک چۆنە؟ ئەو پەیوەندی کۆمەڵایەتیە لەسەر چ بنەمایەکە؟ چونکە وەکو دەڵێ هەر شتێک لەسەر زبڵ بێ ئەوە بنەماکەی فاشلە و هەرەس دێنێتن. خاڵێکی دیکە ئەوەیە زەرورە دایک و باوک ڕۆژانە لە کۆی سێ سفرە زەرورە لە دوو سفرە لەگەڵ منداڵەکانی دابنیشێتن. باوک هەیبەت و هەیمەنەی خۆی بسەپێنێ بەسەر منداڵەکانی. باوک دەمڕاست بێتن لە ماڵەوە هەوڵداتن منداڵ هەر کەسە و لە شوێنی خۆی دەم ڕاست نەبێ لە کێشەیەکە دەم تێخات و چارەسەرێک بدۆزێتەوە پرسی پێ بکە بەڵام بە ڕەئی تو واتە تۆ ڕێگەی پێ بدەی چونکە ئێمە دەزانین بەشێک لەو کێشانە کە ئێستا سەر هەڵداتن لەبەرەوەی باوکەکە دەم ڕاستێتی لێ سەندراوەتەوە دایکەکە کە جاران دەماوت بە هەژدە ژێر پێی دایکان ئەو هەیبەت و ئەو شکۆی نەدراوەتێ ئێمە دەبێ ئەو هەیبەت و شکۆیە بگەڕێنەوە بۆ دایک و بۆ باوک دەبێتن باوک لەگەڵ دایک دەمیان لە یەکتر سپی نەبێتەوە بەرامبەر بە منداڵەکانیان. دەبێ ئێمە کە چوینە ناو خانەوادەیەک، مادەم چوینە سەردانی خانەوادەیەکمان دەبێ ڕێز لە هەست و شعوری ئەو خانەوادەیە بگرین، نەهێڵین هیچ پەرچەکردارێک، هیچ بەرکەوتێکی خراپ دروست بێتن. ئەگەر بیروباوەڕش لەگەڵم جیا بێ، ئەگەر ئێمە هەر کێشەیەکمان لەوێندە لۆ دروست بێ، دان بە خۆماندا بگرین، بە شێوەیەکی دیالۆگ دواتر لە دەرەوە پێی بڵێین کێشەکە با وا چارەسەری بکەین باشترە، یان با بڵێین وا قسە بکەین باشترە بۆی کەسمان بریندار نەبین ئەوە ڕێگەیەکە یەکێکی دیکان لەوەیە زۆر جارە تو با برادەرەکەت دایکت باوکت خوشکت براکەت تووشی سوپرایزێکی بکە بۆ بکە تەلەفۆنێکی بۆ بکە بڵێ وەڵا حەزم کرد ئەوڕۆکە هەواڵت بیستم و بەسەرت بکەمەوە ئەگەر تۆ بەر ڕووی کردەیش نووسە سەردانی بەڵام ڕێگەی تەلەفۆنەکەت کەیفی پێ دێتن یان با بڵێن برادەرێکت هەیە دۆستێکت هەیە هەوڵدە تێکەڵیەکەت تێکەڵەکە لەگەر ئەو دۆست و ڕەفیقە سەرەتا بە شێوەی خێزانی نەبێتن چونکە یەکێک لەو کێشانەی کە بۆتە هۆی لاوازبوونی پەیوەندی خێزانەکانی ئێستا و سڵبوونەوەی پەیوەندیەکان، کەمبوونەوەی عەتف و حەنان لەگەڵ یەکتر، نەمان و کزبوونی متمانەیە. خۆشت دەزانی دەیان و سەدان کەس هەیە لە پاڵ زۆر بیروباوەڕی ئاینی دەیەوێت خۆی و جوان پیشاندا کەچی وا دەرناچێتن. ئەوە وا دەکات متمانەی کۆمەڵایەتی زۆر لاواز بی، بە پێچەوانەشەوە کردەیەکی کە دروست دەکاتن ترس و تۆقاندنی کۆمەڵایەتی دروست دەکات. ئەو ترس و تۆقاندنە وا دەکا تێکەڵبوونی ئێمە لەگەڵ یەکتر زۆر سنووردارە بگرە نەشمینێتن. بۆیە ئەگەر تۆ بتەوێتن لە کۆمەڵێک کێشە بەدوور بی دەبێ هەنگاو بە هەنگاو بیتن وەکوو باسم کرد. مامۆستا ئەگەر بێت و ئێمە تاکەکان هۆشیار نەکەینەوە کە کار لەسەر پێوەندییە کۆمەڵاتییەکان و باشتر کردنی نەکەین دەرەنجامە مەترسییەکانی چیە بێ لەسەر کۆمەڵگای ئێمە؟ ئەوەیان زۆر گرنگە من لێرەدا فۆکس دەخەمە سەر پەروەردە تەوان پەروەردەش لێرەدا دەبێت لە ئێمە پەروەردەی منداڵەکان ئێستاکە دایک و باوک کۆنتڕۆلیان زۆر لاوازە لە بەرامبەردا کاریگەری چی هەیە بەسەری کاریگەری یوتیوب هەیە بەسەری کاریگەری چات جی پی تی هەموو شتەکانی دیکە داک و باوک ڕۆلیان زۆر لاوازە لە پەروەردەکردنی منداڵەکانیان مزگەوت جاران ڕۆڵش کاریگەری هەبوو بەسەر پەروەردەکردنی منداڵەکان ئێستا پەروەردەکەی لە ڕێگەی مزگەوتەوە زۆر کەم بۆتەوە زۆر لاواز بووە کاریگەری دیکەی قوتابخانە و ناوەندەکانی خوێندن و خوێندنگەکان بووە ئەوەشیان ئێستا بەو شێوە نییە بۆیە زەرورە بۆ ئەوەی تۆ ئەوەی باست کرد کۆمەڵگایەکی تەندروست لە داهاتوو بەرهەم بهێنرێ زەرورە ئاشنای بکەیت بە کەڵتوری کەسانی دیکە بەڵام لەسەر بنەمای ڕێزگرتن بێ لە کەڵتوری تۆ ئێمە بۆ نمونە ئێمە پەلکە زێڕینەمان لە کوێ بوو ئێمە ڤیستیڤاڵە ڕەنگەکانمان لە کوێ بوو؟ ئێمە کۆمەڵگایەک بووین هێندە جوان بووین، هێندە جوان بووین، یەعنی یەکترمان دەخوێندەوە زۆر بە ئاسانی یەکترمان هەزم دەکرد، کەچی ئێستا کە دێین ڕۆژانە یەکتر دەکوژین و تانە و تەشەر لە یەکتر دەدەین. ئێ خۆ ئێمە جاران پەلکە زێڕینە با بڵێین بە جۆرە لە جۆرەکان کە پێی دەوترێتن هۆمۆ یان ئەوەی هاوڕەگەزبازی ئێمە نەمان بوو، ئێستا ئاشنایەتیمان لەگەڵی هەیە. مرۆڤیش کاتی ئاشنایەتی شتێکی چۆنا مێشک کەڵکەڵەیدا حەزی فزوڵی دەجورێت و حەز دەکات بیزانێتن. بۆ منداڵێ زۆر کارەساتە بێتن لە کەسێک بپرسێ ئەرێ پەلکە زێڕینە چیە یان هۆمۆ چیە یان لسبیان چیە یان شتێکی دیکە چیە. ئەو کەڵتورە دەبێ لە کوێ بەرقەرار بکرێ بۆ ئەوەی ئێمە شتێکی جوان پێشکەش کەین و داهاتوومان لە دەست نەچێ. باخچەی ساوایان باخچەی ساوایان و هەرە باخچەی منداڵان ئەوانە دەبنە با بڵێن تۆوی پەروەردەیەکی باش لە داهاتوو. ئێمە ئەگەر بێت و دەبێ سیستەمی پەروەردە بێتە سەرخەت و ئەو بابەتەیە بکاتە ناو ڕۆژەڤ و بیکاتە بەشێکی پەروەردە و نەوەکانی پێ داهاتووی پێ ئەو بکا بەڵام لەگەڵ ئەوەشدا ئەوەش بەس نییە ئەگەر بێت و ئێمە ڕاگەیاندنێکی تۆکمە و کارا و نیشتیمانی و نەتەوەییمان نەبێتن ئەو ڕاگەیاندن زۆرەی کە ئێستا هەیە کاریگەری نێگەتیڤی کردووە هەمیشە هەواڵێکی خراپت بە گوێدا دەچرپێنێتن وا دەکا مرۆڤی کورد لەوە سڵ بکاتەوە کە کورد بووە ئەوە کە جێگەی داخە ئەوە وا دەکاتن تۆ بێی کۆمەڵێک خەڵک بێتە بەرهەم بێتە بخرێتە بازاڕەوە کە ئەوانە. پەیوەندی کۆمەڵایەتی بەلای شتێکی لاواز بێتن هەر ئەسڵەن بەلایەوە گرنگ نەبێتن من پەیوەندیم بە تۆ هەبێ یان نەبێ یانی چ لە شتەکەی من زیاد دەکاتن ئەوە دەبیتە چ دەبیتە کاریگەر یان دەبیتە کاریگەرێکی خراپ یا ما بڵێ بۆم بێ چ کاتی هەرکات بێ دەتەقێتەوە بۆ زانیاریش لە 15 بۆ 20 ساڵ نەوەیەک دروست دەبێتن ئەو نەوە 15 20 ساڵ با بڵێن 25 شی لەگەڵ بێ ئەوان ئەگەر بێت و جوان پەروەردە نەکردن دڵنیابە ئەو نەوەی دادێتە سەقەتتر دەبێت لەوەی ئێستاکە. ئەوانە کە لە دوای 2020 ەوە لەدایک بووە تۆ چاو لێکە هەڵسوکەوت و ڕەفتاریشیان جیاوازتر دەبێت لەوە. خاڵێکی دیکە ئەوەیە یانی ئەو هەموو ناوەندانەی خوێندن کە پڕۆگرامێکی تۆکمەیان نەبێتن لەسەر پەروەردەکردنی خێزان لەسەر پەروەردەکردنی کۆمەڵگا بە دڵنیا کۆمەڵگە لەو وەزعە باری زۆر باشتر باش نابێت کە تێیدا هەینە. بێگومان. بۆیە کە زەرورە ئەو هەموو کۆمەڵگا کە هەمانە با بڵێین هەر لە پەروەردەکردنی خێزان هەر لە پەروەردەکردنی مزگەوتەکان، هەر لە پەروەردە ناوەندەکانی خوێندنگەکان، هەر لە ڕاگەیاندەکان ئەوانە کۆبکرێنەوە و سیستەم بکرێن بە سیستەماتیزە کارەکان بۆ ئەوە بکەن لە داهاتوو نەوەکەی ئێستا هەنە لە دەست نەچن و پەیوەندە کۆمەڵایەتیەکان تا ڕادەک تا ڕادەک برینەکانە ساڕێژ بکەین. زۆر زۆر سوپاس بۆ بەڕێز مامۆستا ستار باقی توێژەری کۆمەڵایەتی بە شێوازێکی ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە هەولێرەوە لەگەڵماندا بوو ماندوومان کردی مامۆستا گیان زۆر زۆر سوپاست دەکەین.